بانگەشەیەکی بێکێشە و دوورەتون دووتیژی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان چەند ڕێنماییەک بۆ لیست و کاندیدەکان دەردەکات. هاوکار شارەوانی کەرکووکی شوێنی دانانی پۆستەر و ڕیکلامی لیست و کاندیدەکانی دیاری کردووە و ڕێگە نادرێت کە بە شێوەیەکی هەڕەمەکی لەسەر شەقامەکان پۆستەرەکان دابنرێن و سیمای شارەکە بشەوێندرێت. لە پێناو بانگەشەیەکی شارستانیان و دوورەتون دووتیژیەک کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان عێراق بە پێی یاسای حەوتی ساڵی 2013 چەند ڕێنماییەک دەردەکات کە پێویستە لە کاتی بانگەشەدا لیست و کاندیدەکان پابەند من پێوەی بوو بە پێچوانەوە ڕووبەڕووی سزا دەبنەوە. بەڵێ، ڕێنماییەکانمان دیارە بە پێی نیزامی ژمارە حەوتی ساڵی 2013 کە بدانراوە لە کۆمسیارانەوە بۆ بانگەشەکردنی هەڵبژاردنەکان و هەموو هەڵبژاردنەکانی کە هەڵبژاردنی نوێنەری عێراقیشە. چەند مادەیەک لە خۆی دەگرێت کە ڕێنماییە لەوانە بەکارنەهێنانی توند و تیژی، بەکارنەهێنانی عونسری تائیفی و عونسری دینی و مەذهەبی و هەروەها بەکارهێنانی دەسەڵات لە بانگەشەکردنە و بەکارهێنانی دامەدەستگاکانی حکومەت و مزگەوتەکان و شوێنە ئاینیەکان و شەخ ڕموزە دینیەکان بەکار ناهێنرێت بە هیچ شێوەیەک لە بانگەشەی هەڵبژاردنە، هەروەها بەکارهێنانی سەمخ بە ڕەسمەکانەوە بەوەی بە دیوار و بە شوێنە گشتیەکانەوە دابنرێت. و لەگەڵ بەڕێوەبەرەتی شارەوانی کەرکووکە تەنسیقێکمان کردووە و ئەو شوێنانە دیاری کراوە بۆ هەڵواسینی پۆستەر و ڕەسم و ڕیکلامەکانی هەموو لایەنەکان و هەموو ئەو کاندیدانی کە خۆیان کاندید کردووە. ئێمە لیژانی ڕەسەدمان دروست کردووە، چەند لیژنێکی ڕەسەد لە هەموو شارەکان و لە شاری کەرکووکیش من وەکو کۆمیسیۆن چەند لیژنێکی ڕەسەدمان تەشکیل کردووە، ئەسوورێتەوە بەسەر هەموو گەڕەکەکانە، هەروەها مراقبەی کەناڵە تەلەڤیزیۆنەکان و ئیزاعەکان و هەموو جەرائید و مجەلەکان ئەکەین بزانین خوروقاتی تیایە یا خوروقاتی تیا نوێ. ئەگەر هاتوو خوروقاتی کتابێ بە پێی قانونی هەڵبژاردن و بە پێی نیزامەکانی کۆمیسیۆنی باڵا ئەو لایەنە سزا دەدرێت، چ سزاکە مادی بێت یا خود سزاکە سزایەکی لەوە سەختتر و لەوانەیە بگاتە هۆی ئەوەی دورخستنەوەی کاندیدەکەشی لێ بکەوێتەوە. بەڕێوەبەری شارەوانی کەرکووکیش ئاماژەی بۆ ئەوە کرد شوێنی دانانی پۆستەر و ڕیکلامی لیست و کاندیدەکان دیاری کراوە و ڕێگە نادرێت هەڕەمەکی شەقام و شوێنە گشتیەکان و سیمای جوانی شار بشێوێنرێت. بۆ مەبەستەش هەماهەنگیان لەگەڵ ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی هەڵبژاردنەکاندا کردووە. تکاکەین لەو بەڕێزانە باز لە شوێنەکانە لە جادەکانە، ئێمە لە تەقریبن هەموو جەزرە وەسەتی جادە دووسایدەکانە و لە تەنیشت جادەکانەوە ئەو لەوحە شوشانەمان هەیە، ئەتوانن لەو لەوحە شوشانە بۆ ئەم مانگە ئیعلاناتی خۆیان داگرن کە لە سبێنێ و دەست پێکە، و ئەتوانن بە شێوەیەکی کە ئەگەر بێت و هەڵی واسن بەس لە عەمودێکی کارەبا بۆ عەمودێکی کارەبا هەڵی نەواسن، چونکە نەکو ئۆتۆمبیلێک لێ بداوە عەمودەکان بکەوتە عەرز، ئەتوانن لەوحەکانیان بە پەت و بە شێوەیەکی جوان بە هەڵواسن بە عیمارەیەکە، بە بازارێکە، بە تەنیشت پردێکە بە شێوەیەک بەرچاوی خەڵک نەگرن. و سەمغ یعنی لەزگەی بە سەمغ استخدام نەکەن بۆ ئەوەی دوایی نەتوانین بکەینەوە، تەبیعی چونکە دوای حەملەکە بێ ئەو کیانەتە سیاسییانە هەر کیانێک مەسئولە بۆ ئەوەی بگەڕێتەوە سەر ئەو وێنە و ئەو شیعاراتانی کە دایناوە لە جادەکانە لە هەموو شوێنێک کە دایناوە بۆی هەڵی بگرێ. مفۆزی ئینتیخاباتێ، مفۆزی ئینتیخابات تەعلیماتی هەیە دوای ئەوە ئێمە پێش ماوەتووە، کتاب ڕەسمیم بۆیان کردووە من دوو جار پێش ئەم کاتە، وتومە پیانە بێ ڕێنمایی ئەو شتانی کە ئێمە ئەمە کردووانە ئێستا، وتم و پێشیان وتووە لە کتابەکەیا بیکەن، ئەگەر نەیکەن ئێمە ئەو وەختە کە خۆمان هەڵێگرین ئەو کیانە سیاسیە سزادەین. هەنگاوەکانی شارەوانی و ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی هەڵبژاردنەکان بۆ بەڕێوەچوونی بانگەشەی هەڵبژاردن کە لە 1 تا 28 نیسان بەردەوام دەبێت دوایەوە دێت کە لە هەڵبژاردنەکانی ڕابردوودا زۆربەی لیست و قوارە سیاسیەکانی بەشداربی هەڵبژاردن پابەندی ڕێنمایی یاساییەکان نەبوونە. کەرەم محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک.